دوای دان پیانانی هێز چەکدارەکانی ئێران بە خستنە خوارەوەی فڕۆکە ئۆکرانیەکە. حەسەن ڕۆحانی سەرۆککۆماری ئەو وڵاتە پەیوەندی بە سەرۆککۆماری ئۆکرانیا ڤلادیمیر زیلینسکی و سەرۆکوەزیرانی کەنەدا جاستن ترودۆ کردو داوای لێبوردنی وڵاتەکەی پێ ڕاگەیاندن. جەختیشی لەوە کردەوە کە بەرپرسانی ئەو ڕووداوە دڵتەزێنە سزا دەدرێن، چونکە ئەوە هەڵەیەکی بەخشراو نییە. گەرچی بەرپرسانی کۆماری ئیسلامی ئێران ئامادەیی تەواویان نیشانداوە بۆ لێکۆڵینەوەیەکی نێودەوڵەتی بێلایەن بۆ گەیشتن بەڕاستی ڕووداوەکە و ئەنجامەکانی، بەڵام لە ناوخۆ و دەرەوەی وڵاتدا ڕووداوەکە کراوەتە پاساوی گوشاری زیاتر بۆ سەر حکومەتی ئێران. چاودێران بڕوایان وایە ویلایەتە یەکگرتوەکان لە پشتی ئەم ڕووداوەوە گوشار دەخاتە سەر ئۆکرانیا بۆ ئەوەی داوای قەرەبووی زۆر بکات و ئەو پەڕی سوودی سیاسی لەو گوشارانە وەربگرێت کەچی بۆ کەشتی سەربازی ڤینسیسی ئەو وڵاتە لە سەی تەمموزی 1988دا لە کەنداوی فارس کە فڕۆکەی ئێرباسی مەدەنی ئێرانی کردە ئامانج و 290 کەسی سڤیلی کوشت کە 66یان منداڵ و 16یان کارمەندانی فڕۆکەکە بوون. لەو کاتەوە تا ئێستاش ئەمریکا داوای لێبوردنی لە ئێرانیان کەسوکاری قوربانیەکان نەکردووە، بەڵکو پاساوی ئەوەی هێناوەتەوە کە ئەو کەشتیە پێشکەوتووە ئەو فڕۆکەی بە فڕۆکەی ئێفچواردەی ئێرانی زانیوە. لە کۆبوونەوەیکی خوێنکارانی زانکۆی ئەمریکە بیرکە بۆ ڕێزلێنان لە قوربانیانی فڕۆکە ئوکرانیەکە ئەنجام درا بوو بە ئامادەبوونی باڵیۆزی بەریتانیا لە تاران، خوێنکاران دروشمی دژی حکومەت و بەرپرسانیان بەرز کردەوە کە ئەوە بووە هۆی دەستگیرکردنی باڵیۆزی بەریتانیا لەلایەن هێزە ئەمنیەکان و دواتر ئازادکردنی. بە هەمان پاساو لە ئەسفەهان و چەند شاری تریش خۆپیشاندان ئەنجام درا. هەر یەکە لە ترامپ و پۆمپیۆ لە تویتی تایبەتدا پشتیوانی خۆیان بۆ خۆپیشاندەران ڕاگەیاند کە بە جددی دەڕواننە ناڕەزایەتیەکان و ئەوەیان بە ئازایەتی خۆپیشاندەران ناوبرد. مۆرگان ئۆرتاگۆسی وتەبێژی وەزارەتی دەرەوەی ئەمریکاش داوای لە ئێران کرد داوای لێبوردن بکات لە گرتنی باڵیۆزی بەریتانیا. هەر لەو بارێشەوە دۆمینیک ڕاپی وەزیری دەرەوەی بەریتانیاش دەستگیرکردنی باڵیۆزەکانی لە تاران بەبێ هۆکار بە پێشلکاری یاسای نێودەوڵەتی ناوبرد و ڕایگەیاند حکومەتی ئێران لە دووڕیانێکدا دەتوانێت لە دۆخێکی بێزراودا لە گۆشەگیری سیاسی و ئابووریدا بمێنێتەوە یا لە داهاتوودا هەنگاو هەڵگرێت بۆ ڕاگرتنی گرفت و گرتنەبەری ڕێگەی دیبلۆماسی. بەرپرسانی کۆماری ئیسلامی ئێران دەیانەوێت ئەم هەڵە سەربازی وەکو ڕووداوێکی مرۆیی مامەڵی لەگەڵدا بکرێت و ڕێکارە یاساییەکان بۆ سزای تاوانباران بگیرێتە بەر و لەو چوارچێوێدا هەمووان بگەنە ئامانجی خۆیان، چونکە بە سیاسیکردنی دۆسیەکە دۆخەکە زیاتر ئاڵۆز دەکات و ئەستەمە هیچ لایەکیش لێکۆڵینەوەی لایەکەی تر قبول بکات.